دایناسۆرەکان زەبەلاحترین و ترسناکترین بوونەوەرەکان. دایناسۆر کۆمەڵێک بوونەوەری گەورە و ترسناک بوون. نزیکەی 245 ملیۆن ساڵ بەر لە ئێستا لەسەر زەوی شیاون. لە ساڵی 1842 مێژووناس و سروشتناسی ئینگلیزی ریچارد ئۆوین دەستەواژەی دایناسۆری بەکارهێنا کە لە ناوێکی یۆنانیەوە وەریگرتبوو. دینۆس بەواتای دڕندە ترسناکە زەبەلاحەکە دێت. سەوڕۆسیش بەواتای مارمێلکە دێت. بەم شێوەیە ئەم دوانەی لێکدا و وشەی دایناسۆری دروست کرد، چونکە دایناسۆرەکان هەم شێوەیان لە مارمێلکە و هەم لە دڕندەوە ژدیها دەچێت. شوێنەواری دایناسۆرەکان لە هەر چوار کیشوەرەکەی جیهاندا دۆزراوەتەوە. بە پێی دۆزینەوە و سەرچاوە مێژوویەکان نزیکەی 700 جۆری جیاواز دایناسۆر بوونیان هەبوو. لەوانەش دایناسۆرە باڵدارەکان کە 66 ملیۆن ساڵ بەر لە ئێستا لە ناوچوون. هەندێک لە زاناکان دەڵێن ئەو باڵندانە لە ئێستادا کۆمەڵێک شتی هاوبەشیان لەگەڵ دایناسۆرە باڵدارەکاندا هەیە و هەر ئەوانن بە تێپەڕبوونی ئەو هەموو ساڵە شێوەیان گۆڕدراوە و بوون بەو باڵندانەی کە ئێستا هەن. زانایان و شوێنەوارناسان بە درێژایی ساڵەکان بە تایبەتی دوای بەرەو پێشتوونی تەکنەلۆژیا چەندین شوێنەوار و پاشماوەی کۆنی دایناسۆرەکانیان دۆزیوەتەوە، وەک ددان و ئێسک یاخود توێکڵ و شوێنی هێلکەی زەبەلاح. مێژونوس و شوێنەوارناسی بەناوبانگ بارنوم براون یەکێکە لە شوێنەوارناسە لێهاتووەکان، زۆرترین شوێنەواری دایناسۆرەکانی دۆزیوەتەوە. لە هەمویان بەناوبانگتر تیرانۆسارۆس تێکس بوو کە جۆرێکی دایناسۆرە لە مۆزەخانەی مێژووی ئەمریکا نمایشکراوە. لە ئەم ڕۆژدا بەهۆی پێشکەوتنی تەکنەلۆژیاوە زاناکان و شوێنەوارناسان توانیویان چەندین پاشماوەی سەرسوڕهێنەر بدۆزنەوە و لە ڕێگەی سیتی سکانەوە بە سێڕاندی پەیکەر و شێوەی دایناسۆرەکە دروست بکەنەوە. بەم دوایانەش دڕندەترین و ترسناکترین دایناسۆر لە وڵاتی ئەرژەنتین دۆزرایەوە بە ناوی مێراخیس گیگاس کە تەمەنی بۆ 93 ملیۆن ساڵ بەر لە ئێستا دەگەڕێتەوە. درێژیەکەی نزیکەی 12 بۆ 13 مەتر بووە، کێشی 4 تەن بووە، کە لە سەرەکەشی بە تەنیا 4 پێ بووە، کە ئەوەش یەکێکە لە گەورەترین کەلە سەرەکان کە تاوەکو ئێستا دۆزرابێتەوە. دەوترێت زنجیرەی درامای بەناوبانگ گەیم ئۆف ثرۆن ئەژدیهای ناو دراماکەی لە میراخیس گیگاسەوە وەرگرتووە. تۆ بڕوات وایە ڕۆژێک لە ڕۆژان ئەم بوونەوەرانە لەسەر زەوی هەبوو بن؟